سرکردایەکی دنیای کورد دکتۆر شەرەف کەندی سێیەمین سەکرەتاری حزب دیموکرات بوو کە پشتی قازی محەممەد و دکتۆر عەبدوڕەحمان قاسملو شەهید بوو. پشتی شەهیدکردنا دکتۆر قاسملو دکتۆر سادق شەرەف کەندی بوو سەکرەتەری وێ حزبێ. دکتۆر شەرەف کەندی ساڵ 1938 یازاینی لە گوندی تەرەقە لە ناوچەی ئابوخانی ژدایک بوو. لە زاروکاتی خۆدا ژی باف بێپارما و برای وی عەبدوڕەحمان شەرەف کەندی ناسکری بە مامۆستا هەژار ئەو مازن کرد. زاروکاتی دکتۆر سادق شەرەف کەندی بە ئاواکردنا کۆمارە کوردستانی رەهەڤدەم بوو. پشتی دەمەکی بە ماڵباتی ڕە چوونە مەهابادێ. سەردەما بەریا زانینگەهێ لە تەورێزێ خواند و 1959 جی ماستەریا شیمیێ لە تەهرانی وەرگرت و لە مەهاباد و ئورمیێ بۆ مامۆستای شیمیێ. پشرە ساواکێ ئەو بە ماڵباتی ڕە ژبۆ کەرەج، عێراق و هەن باژارین دنیێن ئیرانێ دوورخستن. 1972 چوو پاریسێ و لە ور دکتۆرایە شیمیێ وەرگرت. وی دوێ هەیامێدا دکتۆر عەبدوڕەحمان قاسملو ناس کرد و داخوازە ئەندامەتیە دە حزب دیموکرات دا کرد. ساڵ 1976 ڤەگەریا ڕۆژهەڵاتی کوردستانی و بوو رابطەی دکتۆر قاسملو بە ئەندامین دێرین یەن حزب دیموکرات رە. پشتی کو دەسەڵاتە شای ئیرانی ژناو چوو و ساڵ 1979 حزبێ چالاکیین خوێن ئەشکرا ڕاگەهاندن ئەو بوو شێورمەندی کۆمیتەیا ناوەندی. پشرە هەمان ساڵی بوو ئەندامی کۆمیتەیا ناوەندی. شەرەف کەندی لە ناوە حزبێدا بە ناوی دکتۆر سەعید جی دهاتە ناسکردن. پشتی که خمینی فتوای جهادی لسر روژلاتی کردستان دا شرین مزن دنا ورا چکدارین ایرانی و پیشمرگه این حزب دموکرات ده لنافچه این جدا چی بون؟ چی ها؟ 1980 بو اندام پولیت بیروی او ده کنگره این 5, 6, 7, 8 و نهم ده جاردن بو اندام پولیت بیروی او نوروزر نوروز چی میجوی بیوینه یه در میجوی بلای نزیک 200 ساله رزگاری خوازی گری کرده. پرانی برپرسی راگهاندن حزبه بو و پشتی شهید بونه دکتر قاسملو لویین نانم سایان اوتریشه او بو سکرتری گشتی حزب دموکرات کردستان ایرانی. سال 1371 و تا 1992 یا زاینی دیده ماجوینه که ده با اپوزیسیون ایرانی را لگل همایون اردلان کادیر پیشکتی یوی حزبه و فتح عبدالی اندام کمیته ناوندی لرستوران میکونوس لبرلین آلمانیای ها تشهید کرن. هر سال هر دو آلیان حزب دموکرات جی در ریو رسمین جدا ده سال وگرین شهید کرنا هر سی سرکرده این خواه ببیرتینن. دادگه ها که بناو میکونوسی ها تا بناو کرن، سرکرده این ایرانی وکه انجام در این ترور شرف کندی بناو کرن. اسکندر جعفری، رودهو.